بڕیارنامەی پەسەندکراوی کۆنگرەی هەژدەی کۆمەڵە سەبارەت بە ژینگە. قازانجپەرستی سیستم و نیزامی سەرمایەداری هیچ سنوورێکی بۆ نییە. نە تەنیا گەلێک ژیانی مرۆڤەکان لەم ڕێگای قازانجپەرستیدا بەرەو لە ناوچوون دەبرێت، بەڵکو ڕەوتی ڕوو لە ناوچوونی ژینگە تا ئاستێک پەرەی سەندووەکە بۆتە مەترسیەکی گەورە بۆ سەرداهاتووی مرۆڤایەتی لەسەر ئەم گوێی زەویە. کۆماری ئیسلامیش هەروەک هێزێکی پارێزەری ئەم سیستمە لەم ڕێدا ڕێخۆشکەرە و ئاسانکاری بۆ لەناوبردنی سروشت و ژینگەی ئێران کردووە. کۆمەڵێک لە لێکۆڵەران و پسپۆڕانی بواری تەندروستی ئیشارەیان بە پەیوەندی نێوان پیسبوونی ژینگە و تەندروستی مرۆڤەکان کردووە. وەک نمونە دەکرێت ئاماژە بە زیادبوونی کەسانی توشبوو بە شێرپەنجە بکرێت بە هۆکاری بەکارهێنانی نابەجێی ژەهرەکان و پەیناواتە کودە کیمیاییەکان یان زیادبوونی ئاماری گیانلەدەستان بەهۆی پیسبوونی هەواوە. بەڵام هەروەک لە پرۆسەی سیاسی قازانجپەرستی ئەم دەسەڵاتە ئیسلامیەدا سەبارەت بە ژینگە و سروش چاوەڕوان دەکرێت، تەنانەت ئەم جۆرە هۆشداری و ئاگاداریانەش لەلایەن ئەم ڕژیمەوە بە هەند وەرناگیرێت. لێکۆڵینەوە لە ئامارەکان لەم چەندەی ڕابردوودا ئەوەمان بۆ دەردەخەن کە ژینگە و سروشتی ئێران تەنانەت ئەو بەشەی کە پەیوەندی بە تەندروستی و لەشساغی هاوڵاتیانیشەوە هەیە جێگەی بایخ و گرنگی پێدانی دەسەڵات نەبووە. بەپێی ژمارەی هاوڵاتیان ڕۆژانە زیاتر لە 5 میلیۆن تۆن زبل و خاشاک بەرهەم دێت کە تەنیا و زۆر بە زەحمەت لە سەدا 5 دەگەڕێتەوە بازنەی دووبارە بەکارهێنان و واتە بازیافت و 95 لە سەدی ئەو زبل و خاشاکەی ماوەتەوە لە زەویدا دەخرێنە ژێر خۆڵ یان لە سروشتا بڵاو دەبێتەوە. ساڵانە 125,000 هێکتار لە دارستانەکانی ئێران لە ناو دەچن. بەپێی پێشبینیەکان هەتا 50 ساڵی داهاتوو ئاسەوارێک لە دارستانەکانی ئێران نامێنێت. بەو جۆرەی پێشبینیەکان ئەگەر ئەم پرۆسەی لەناوبردنی ژینگە بەردەوام بێت لە 50 ساڵی داهاتوودا پێدەچێت ئێران ببێتە وڵاتێکی بێبەرهەم و ئاودارستان و هەروەها ببێت بە ناوچەیەکی بیابانی و ڕووتەڵی بێگەژوگیا. ئەم پرۆسەیە لە کوردستانیش بەردەوامە کە زیادەڕەوی لە بڕینەوەی دارەکان، ئاورتێبەردانی دارستانەکان بە بیانووی دابینکردنی ئاسایش بۆ هێزە سەرکوتگەرەکان، فڕێدانی ناتەندروستی پاشماوە شاریەکان، دروستکردنی بەنداوی نابەجێ و ناپسپۆڕانە، بیناسازی، دروستکردنی جادە و بەنداو بە نیەت و مەبەستی نظامی و قازانجپەرستانە، پیسبوونی یەکجارزۆری هەوا بەهۆی پەرەسەندنی بەشێک لە هۆکارەکانی ئاڵودەکردنی هەوا و ژینگە کە دەکرێت پێشیان پێبگیرێت، وشکبوونی بەردەوامی دەریاچەی ورمێ و زرێبار و هەروەها وشکبوونی گۆماوەکان و هیتر نمونە گەلێکن کە دەکرێت ئاماژەیان پێبکرێت. بە تێگەیشتن لەوەها کارەساتێک کە ئەمڕۆ داهاتووی ژینگە بەرەو لە ناوچوون دەبات، پارێزەران و هەڵسوڕاوانی ژینگەیی لە کوردستان بە مەبەستی پاراستنی سروشت لە بەرامبەر ئەم داڕووخاندنەدا دەست بەکار بوون. خەڵکی کوردستان فیداکاری و لەخۆبردووی بێوێنەی شەریف باجوەر و هاوکارەکانی لەبیر ناکەن. ئەم هەڵسوڕاوانە هەوڵیان داوە و بەردەوامیشن کە سەرنجی هەمووان سەبارەت بەم بابەتە گرینگە ڕابکێشن و ئەرکی خۆیان بۆ بردنە سەرەوەی فەرهەنگ و کولتوری پێشرەو لەم بوارەدا بەجێ بگێنن. ئەگەرچی ڕەنگدانەوەی مەترسیەکانی سەرسروشت و ژینگەی کوردستان زۆر لە بازنەی هەڵسوڕان و تێکۆشانی ئەوان گەورەترە، بەڵام ئەم بزوتنەوەی لە هەمان کاتدا یارمەتیدەر بووە و برەو دەدات بە کولتور و فەرهەنگی پێشرە و هەڵوێستی بەرپرسانە لە ئاس ژینگە و سروشتا. کۆنگرەی هەژدەی کۆمەڵە بێڕای ڕێزگرتن لە یادی گیانبەختکردووانی هەڵسوڕاوانی ژینگە پارێز و بەرز نرخاندنی لەخۆبردووی و خەباتی ئەوان بۆ پاراستنی ژینگە، خۆی بە پشتیوانی هەڵوێست و هەنگاوەکانی ئەوان دەزانێت و داوا لە کومیتەی ناوەندی هەڵبژێردراوی خۆی دەکات لە ڕێگەی پەیوەندی لەگەڵ ئەم هەڵسوڕاوانە ڕێگەی خۆشکەر بن بۆ هاوکاری و هاوفکری لەگەڵ ئەوان بۆ ئەوەی ئەم بزوتنەوە کۆمەڵایەتیە بۆ بەرگری و پارێزگاری لە ژینگە و سروشت بکاتە کولتور و فەرهەنگێکی گشتی کۆمەڵایەتی. کۆنگرەی هەژدەی کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حزبی کۆمونیستی ئێران بە فرانباری 1400 هەتاوی بەرابەر لەگەڵ مانگی ژانویەی 2022 زاینی.